Kaq Adil gotenameye ki bo serokê parlamana Iraqê şandiye, duwe nameya xwe de te çi nivîsandiye, te çi daxwaz ji cibûrî kiriye? لە بەڕێز دولتەواوی کوردان لە هەر شوێن کوردانی ئازادی خواز ئەو کوردانی کە سەد ساڵە لە پێناو گەشتن بەم ڕۆژە گەشتن بە ئازادی بە سەربەخۆیی کوردستان خوێن و جمجمە و مێشک ئەپژێنین ئێستا کاتی چنینەوەی بەرهەمەکەیە. بەڵێ بە تاکید دوای ئەو بڕیارە شۆڤێنیانە کە وەکو کودەتایەک بوو بەسەر پەرلەمانی عێراق بەسەر پرۆسەی سیاسی لە دوو هەفتەی ڕابردووە لە پەرلەمانی عێراقەوە دەرچوو زۆر بەداخەوە ئەو بڕیارە زاڵمانە و ستەمکارانان بەرامبەر گەلی کوردستان بەرامبەر برسیکردنی گەلی کوردستان داخستنی تەواوی دەروازەکانی وشکانی و ئاسمانی لە گەلی کوردستان لە پەرلەمانی عێراقەوە دەست ئەو پەرلەمانەوەکو پەرلەمان نەبوو وەکو مەجلیسی کاری سەورەی جاران بوو کۆمەڵی لە عەلی حەسەن مەجیدەکان ئەویان کرد بۆیە من نامەیەکم بۆ بەڕێز سەلیم جبووری نارد و تەئکیدیشم کردوەتەوە کاکە بە نسبەت وەکو پەرلەمانتارێکی کورد و دوێنێش بەسن فراکسیۆنی کوردستانی بە تەلەفۆن پێم وتن بەڕەسمی بیکەن بە داوای هەموو لایەکمان بە واضحی و بە کورتی دکتۆر سەرۆکی پەرلەمان دکتۆر سەلیم وەڵامان دەرەوە ئایا ئێوە کودەتاتان کردووە بەسەر پرۆسەی سیاسی لە عێراقا چونکە پرۆسەی سیاسی لە عێراقا بە تەوافوقی هەرچە پێکاتەی کوردی و عەرەبی شیعە و عەرەبی سونە لە 2003 بڕێ و ئەبرێ ئایا کودەتاتان کردووە ئەگەر وەڵام بەڵێ بێ کودەتاتان کردکەواتە ئێمە جێگەمان لە بەغان نەماوەتەوە چونکە ئێمە بە ئەکسەری و ئەغلەبی و ئەقەلیەکەی مالیکی کە چەند ساڵە داوای ئەکا مەبدەی ئەغلەبیە حکوم کاکەواتە ئێمە بەدەنگ هیچ جێک نابینەوە هیچ گرێوک نابینەوە هەمیشەش ئەدۆڕێین کەواتە جێگە ئێمە نەماوەتەوە ئەگەر ئەسڵی نەخێر کودەتا نییە هەروەکو جارانە کەواتە بەبێ کورد ئێوە لە ڕۆژانی ڕابردووە کۆمەڵێ بڕیاری داپۆسێنەری زاڵمانەتان بەرامبەر بە گەلانی کوردستان داوە ئەبێ ئێوە داوای لێبوردن کەن لە گەلانی کوردستان و هەموو تەواوی ئەو بڕیارانە هەڵوەشێنەوە و لەگەڵ ئێمە بە تەوافوق چ بەرسف گەهایەوە کاک عادل ئێستا وەڵامێکی نەداوەتەوە تەبیعی هەر لەبەر ئەوەش بوو من نەڕۆستمەوە بەغدا من ناچم لەبەر دەرگای پەرلەمانەکە بوەستم کۆمەڵێ خەڵکی سەرجادەی شۆڤێنی سوکاتی بە کورد کەن ناچمە بەردەم دەرگای پەرلەمان و هۆڵێک کە بڕیاری مەجلیسی قیادەی سەورە ئاسای تیادراوە ناچمە بەردەم دەرگای پەرلەمانێک کە سوکایەتی بە کورد کرابێ لەبەرەوە یا ئەبێت سەربەرزانە بڕۆینەوە ئێمەی کورد من گلەییشم لە هاوڕێکانم هەیە دەبوو ئێمە یەک ڕیزمان تێک نەدایە ئێمە وەڵامێکی زۆر جددی دەستەی سەرۆکایەتی پەرلەمانمان پێ بوایە ئایا کودەتاتان کردووە یان نا ئەگەر ئەو پرۆسە سیاسی ئێمەی بووە هاتین لە 2003 ئەمە نییە ئێوە کودەتا و ئینقلابتان کردووە ئەگەر پاشگەز بوونەتەوە لەو مەبدەعانەی پێشووتر ئەوە ئێتەوە خۆ حافیز چیراکە نەما ئێمە لە ماڵ خۆمان ئێوەش لە ماڵ خۆتان ئەگەر ئەشە نەخێرنە وەڵا هەروو بەردەوامە زەحمەت نەدی کاک عادل لەگەڵ زانیارییان تە چ سفکاتیە بە پەرلەمانتەرن کورد هاتیە کردن لە بەغدای هەر ئەوەی خۆی بۆ خۆی مەجموعی ئەندام پەرلەمانی سووکی عەرەب باسی ئەوان کرد کە نایەڵین بێنە ژوورەوە هەتا پاشگەز نەبنەوە ئەو پەڕی سوکاتی کردنە یانی پەرلەمانتاری کورد خۆنە سووک ببێ ئێمە عەلا ئاساس داوا بکەین بچینە ژوورەوە و ئەوان نەیەڵن کاکە من هەر ناچمە ئەو پەرلەمانەوە کە سوکایەتی بە گەلی کوردستان بە ئیرادەی گەلی کوردستان بە خوێنی شەهیدان بە خوێنی ئەنفال و کیمیاباران و تەواوی ئەو شەهیدانی کە لە چەند ساڵی سەد ساڵی ڕابردووە ئێمە لە پێناو ئەو ڕێگەدامە پەرلەمانتاری کورد نوێنەری گەلی کوردستانە تۆ نەبێ لە خۆیەوە بە ڕای خۆی بڕوات و نەڕوات ئێمە وەختێک بڕیاری داپۆسێنەر بەرامبەر گەلی کوردستان درابێ هەر یەک لە ئێمە نوێنەری سەدان دەنگی کوردین هەزاران دەنگی کوردین بۆچی ئەچیتە پەرلەمانەکە دانیشتی گوێ لە چی ئەگری بەڵێ پشتی بویەرا ئیرۆوە چل بەرە هون بکەن بەڵێ ئەلو پشتی بویەرا ئیرۆکو ڕوودایی کو نەهێلشتن پەرلەمانتەرن کورد حازر بن ڕۆنشتنە ئیرۆیا پەرلەمانە عێراقێدا هون وەکە فراکسیۆنن کوردستانی و چل بەرە هون بکەن ژێ بۆ بەرسڤدانە بڕیارن حکومەتە عێراق هەروەها پەرلەمانە عێراقێ ئێستا من لەسەر هێڵی پەیوەندی لەگەڵ هاوڕێکانم هەندێک لەو فراکسیۆن هاوڕێیانە دەستیان خۆش بێ هەر نەڕۆشنتە بینای پەرلەمانەوە نەچونتە تەلاری پەرلەمان دەستیان خۆش بێ ئەمە هەنیکیان بەداخۆ ڕۆشتون لە کافتریەکە بیستم کە هەندێک لە فراکسیۆنەکان لەگەڵ سەرۆکی یعنی لە فراکسیۆنە عەرەبیەکان ئەوانی کە بەشدارن بە شیعە و سونەوە لە گفتوگۆدان بەڵام من نازانم گفتوگۆ لە چی یانی معقولە ئەوان یەکێک لەو خاڵانە ئەوە بێ ئێوە بێ پاشگەز بنەوە
لا استفتاء لبشداري تان لو من اگر پیام بکری هر ده پنجه کم کم به مرکبی هلجان او جات مجوره و کو تحدایک یا ابي ام سربزانه ازانه ازادانه بچین دنگی کور شیر آسا بچین نه هولی پرلمان و یا بی نچین با کزولی دابنشین ایش من چیه لپرلمانی که کوتی خلقی کردستانی تیاب بره که بریاری مزیدی که دی سوری جارانی تیاب بدره لبرو ایما دوام وای لتوایی فراکسیون کن لانه سیاسی کن که توجیه بدن با پرلمان تارکان یعن لخویان و حفظ کود نکن که تن اندام پرلمانی که بداخو یک دو اندام پرلمانی که ما چند جاره او رضا اشکن و اصن حفته پیش ریفراندوم میشه ما هم من مقاطع و بایکوت من کرد که یک دو اندام پرلمان بدری جایی او پنج پنج دانش نه بشداریان اکر بدی اوی رای سیاسی کردی لگل او بی او خرابه او پرتوا زمان اکا ابی ام مسئولانه ما ملب کن اما برخودانه اما ابی دانوستان کن ابی ارزانی یک هلویست که لشونی خویانه به ضرر و زیان به ایمه گینه ایمه سوک اکا ایمه موقف من زور به هیزه هیچ پیویستوان به اوانی خوان سوکین گرزی گرچک برمان لنیارکان من داوه ریفراندو من کردوه که مراهنه زور اکرا لسوی کناکری لآخر لحظه کرد پشیمان ابیتو اوه کرد من اینت اگر دیکن خوان هلا سیر خوان هلا نسا اگر بکریه پلاماری کردوستان ادریه ندره اگر بکریه ارجاو اشوبی که زور گوره رو ده هیچ روی نده مراهنکان همویان دوران سر ایرادی کرد بهیز بله. ایرادی کرد گوره تر بو ایمه چی پیویستن باوی خو من زلیل و ضعیف و سرکز و سرشور که اینده بردم درگای پرلمانه سپاس دوباره اکموا گلک سپاس تمثيلية مناكا سباس جبوتا عادل النوري برلمانتر عراقي كو بريا تليفوني جسليمانية بمربو